لە ئەحکامەکانی زستان لە کاتی باران جەمع لە بەین نوێژەکان، نوێژی نیوەڕۆ و عەسر، مەغریب و عیشا. ئەم بابەتە تایبەتە بە مزگەوتەوە. مزگەوتێ بانگدا و جەماعەتی تابێ دروستە لە کاتی باران جەمعکەی. هەندێ مزگەوت هەیە بانگی تیا نییە ناو دایرەکان، کارێ چاکە مزگەوتی تایە، زۆر پێ خۆشحاڵم، بەڵام ئەو دایرێ ئەو مزگەوتە بانگی تیا نییە. یا ساحەی پاسەکان ژوورێکە کراوە بە مزگەوت بۆ جەماعەتی خۆیان، بەڵام بانگی تیا نییە، لەو مزگەوتە جەمع نابێ. ئەمما دایرەیەک یا خەستەخانەیە وەک جمهوری مزگەوتەکەی قاپی دەرەوەی هەیە، بانگی تایە، دروستە جمعەکەی لە کاتی باران. ئەمما مزگەوتێ بانگی تیا نییە نابێ. ئەوانەی حەی سناعە ئەبێت، ئەوانەی حەی سناعەکە مزگەوتەکانی بانگی تایە، جەماعەتی تایە، دروستە جەمعەکەی لە کاتی بارانە. ئەمما مزگەوتێ بەبێ بانگ ئەوە نابێ. ئەم بابەتە تایبەتە بە مزگەوتەوە، لە ماڵ ناکرێ بڵێ وەڵام میوانم هەیە بارانە جەمعەکەم، نا، ئەم بابەتە تایبەتە بە مزگەوتەوە. ئەم بابەتە نەتایە متەساهل بین نە پشتی تێکەین. هەیە متەساهلە کە بێ باران جەمعەکە، نا، هەیە بۆ چوار پشک جەمعەکە، ئەوە نابێ و ناشبێ بڵێ نایکەم. بارانێک تەڕ بووی مەشەقەتە جەمعەکە و ڕەحمەتی خوایە. بارانێ تەڕ بووی مەشەقەتە لە مزگەوتە جەمعەکەی خێر و بەرەکەتە. ئەو سوننەتە زیندوو کەیتەوە. خاڵی چوارەم لە ئەحکامەکانی زستان، بارانی یەکەم، بارانی یەکەم لە بیدایە سوننەتە کەمێ خۆتی پێتەڕکەی بچۆ بەری. إنه حديث عهد بربي، واتە ئاوێکە بارانێکە تازە لای خواوە هاتووە، خێر و بەرەکەتە.